بۆچی دوای مانگی ڕەمەزان نوێژ ناکەی؟ بۆچی ئاگات لە نوێژەکانت نامێنێت؟ نازانی کە لە ڕۆژی قیامەتا یەکەم شتێک کە تۆ بلێی بەرپرسیاری محاسبە دەکری لەسەری لێپرسینەوەت دەکرێ لەسەری نوێژەکانتە؟ بەتەمای مردن بی بەتەمانە بی هەر دەمری بەخوا باوەڕت بە محاسبە هەبێ و نەبێ خۆتی بۆ ئامادەکەیت و نەیکەی هەر ئامادەیە و محاسبە دەکرێی. کەواتە بزانە یەکەم شتێ کە پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم کە ئینسان لە ڕۆژی قیامەتا محاسبەی دەکرێ نوێژەکانێتی بۆیە دەفەرمێ وئین فسدت فقد خاب وخسر ئەمە لە صحیح تەرغیب هاتووە ئەوەی نوێژەکانی فەوتاندبێ فقد خاب بێگومان تەئکید خاب و خسر دۆڕاوە تیاچووە خەسارەتمەندە پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم ئەوەی نوێژنەکە دۆڕاوە ئەی تۆ هەر بڵێ دڵم پاک پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بێگومان ڕاستەکە نەک تۆ کەواتە بزانە ئەوەندە بەسە بۆ نوێژنەکەر کە شەرم بیگرێ شەرمەزار بێ بەرامبەر بە خوای گەورە بیرێک لەمە بکەرەوە خیلاف لە بین زانایاندا هەیە تۆی نوێژنەکەر کافری یا کافر نیت ئەمە عارێک و شەرمەزارێکی زۆر گەورەیە ئەمە ترسناکە زۆرێک لە زانایان دەڵێن ئەوەی نوێژ نەکا کافرە زۆرێکیش دەڵێن ئەوەی نوێژ نەکا باوەڕی پێ هەبێ کافر نییە بەڵام مستحقی جەهەنمە ئەوانش ناڵێن پیاوی چاکە ئەڵێن کافر نییە بەڵام مستحقی عەزابی خوایە گەر خوا ڕەحمی لێ نەکا کەواتە ئەمە شەرمە بۆ تۆ زانایان خلافیان لە تۆدا هەیە تۆ کافر یا مسلمانیت باشە هەتاکەی بە خۆتا ناچیتەوە.